سڵاوتان لێبێت، من زۆر خۆشحاڵم لە بەرنامەیەکی دیکەی چاودێر پێتان ئاشنابمەوە. حتمان هەر ناوەڕۆکی بەرنامەی چاودێر بۆ خزمەتی هاوڵاتیانە بە بێ جیاوازی. بەرنامەی چاودێر ئەم جارە تۆزێ جیاوازە. جیاوازیەکەی لەوەیە کە لە ماوەکانی ڕابردوو ئەم شوێنە ئەبوو بە لافاو لە پشتی منەوە دەستی پێکرد و ئاوێکی زۆر کۆبوویەوە لەم شوێنی کە ئێمە لی ڕاوەستاوین. چی بکەین بۆی ئیمساڵ لە دەستپێکی باراناو تووشی ئەم کێشە و گرفتە نەبین. یەکەم بارانی ئەمساڵ کەباری لێرە لە کەرکووک لە گەڕەکی شۆراو کێشەی کەمی ئاو یاخود کێشەی کۆبوونەوەی ئاو لەم شوێنەیە سوپاس بۆخوا بەدی نەکرا. بەڵام چی بکەین بۆ ئەوەی جارێکی تر دانیشتوانی ئەم سنوورە لە گەڕەکی شۆراو تووشی ئەم کێشە و گرفتە نەبن. بە سوپاسەوە ئەمڕۆ لەگەڵ بەڕێوەبەرایەتی ئاوەڕۆی کەرکووک کە لەگەڵمان هەماهەنگن دوو بابەتەکەم بە پرسیار. یەکێکیان بۆچی لێرە ئاو کۆبێتەوە؟ ئەمە یەکەم بابەت. دووهەمیان ئایا هاوڵاتی پابەندی ئەوەیە کە ئەمڕۆ مەجاریان هەیە بەڵام توانیویانە پاک و خاوێن ڕایبگرن، بۆ نموونە سەر مەنهۆڵەکان بە بەردەوام خۆڵ و پیسی لێ حەتمان ڕەنگە هی بەشێک هی ماڵەکان بێ. کۆمەڵێ بابەتی تریش ئەکەین بە پرسیار. ئێمە دەست پێکەین لەگەڵ بەڕێوەبەرایەتی ئاوەڕۆی کەرکوک کە بەڕێزیان کۆمەڵێ بابەت هەن لێرە شیەکەنەوە. بینەر بن. کاک زاگرۆس ئێمە سپاس دەکەین لەگەڵمانی. لە ماوەکانی ڕابردوو ئێرە ئەبوو بە لافاو خۆتان تیا خۆت و ستافت لێرە بەردەوام هەوڵتان داوە ئەم ئاوە کۆ نەبێتەوە و چارەسەر بکرێ. ئەمەوێ کێشە وردەکان باس بکەی وەکو سەرەتا کێشەی ئێرە ئەم شوێنە ئەم مەوقعە چیە؟ سڵاو سڵاوتان لێبێ و سڵاو لە بینەرتان و دەست خۆشیتان لۆ ئەکەم بەو بەرنامەیە بەحەقەت بەرنامەیەکی موفیدە ئیشاڵا خەڵکی کەرکوک ئیسفادەی لێ ئەکەن. بەهیوا. بەحەقەت ئێمە ئیستا لە شۆراوین لە لای مەدرەسەی شۆراو ئێرە کێشەی هەموو ساڵ کە باران ئەبارێ کێشەیەکی گەورە دروست ئەبێ لێرە ئەویش کۆ ئەبێتەوە لە یانی ئاوەکە کۆ کۆ ئەبێ لێرە و کێشە دروست ئەکا بۆ خەڵکی دانیشتوانی ئەم گەڕەکە. کێشەکە ئەوەیە ئەنو ئێستا ئێمە وەستاوینە ناو چەم. ئێرە چەمە. ئەمە چەمە. ئەمە چەمی لە بەین شۆراو یەک و شۆراو دوو، چی ئاوی شۆراو دێ لە سەرەوە لە سۆنەگۆلی لە هەموو ئەم گەڕەکانی مەنتقانەی ئەتراف ئێرە بۆ یانی چەم بوو جاران بە ئاسایی ئاوەکە ڕەت دەبوو هیچ کێشەی شوێنی ڕێڕەوی ئاوە. ڕێڕەوی ئاو. باش. ئەمجا ئەم ئەم چەمە پڕ کرایەوە بە بێ دیراسە بە بێ ئەوەی موعالەجاتی بۆ دابنرێ بە شێوەیەکی جوان و هەندەسی. پڕ کردنەوەی چەم وای کرد کە ببێتە کێشە. ئەمجا بووە واقع حال و ئیدارەی کەرکوکیش هەسا بۆ ئەوەی زەرەرێکی زیاتر نەگەیەنێتە ئەم هاوڵاتیانە و خانوو بڕخوێنێت و شت. هەسا بۆ ئەوەی چارەسەرکردنی ئەم ئەم کێشانەی خەڵکی ئەم مەنتقەیە سەبی کرد و عەمودی کارەبامان داناوە و شت دانراوە. یەکێ لەو مەوزوعانە ئێمە هەساین بە دروستکردنی ئاوەڕۆ بۆ بۆ ئەوەی ئەو ئاوەی کە دێت تەسریف ببێ بە شێوەیەکی ئاسایی. باشە ئاوەڕۆکە ئێستا ئێمە لەبەردەم یەکێک لە شوێنە ئاوەڕۆکانین. هەر لە دەستپێک سێرمان کرد جارێ کۆمەڵێک پیسی تیایە یانی نازانم. جا ئەوە یەکێکە لە موشکیلەکان کە کە دووهەم بابەت کە سەبەبی ئەوەی کە ئاو کۆ ئەبێتەوە بە بە ئەوەی ڕەغم ئەوەی ئینو ئاوەڕۆ هەیە مەفروزە ئاو کۆ نەبێتەوە تەبعەن سەبەبەکە ئەوەیە ئەوەتان لە پێش چاوتانە بینن قەپاغی. موشەبەکەکە یەکەم شت نەماوە تەبعەن ئەمە ئەدزرێ ئەم ئەم ئەمەی عەرەبانە و سەتوتە و شتی هەیە دێ ئەیدزێ ئەمە بۆ کێشەیەکی زۆر گەورەیە دووهەم کۆبوونەوەی پیس و خۆڵ و خاشاک کە دێ ئەم موشەبەکە ئەگرێ ئێمە پرۆژەی ئاوەڕۆ ئیشەکەی دەست پێکا لەم موشەبەکەوە ئەم موشەبەکە ئەگە بگیرێ ئیتر پرۆژەکەت مەجارێکەت قەبارەی چوار مەتریش بێت هیچ هیچ ئیسفادەی نییە و سوودی نابێت لەبەروی ئەمە گیراوە. باشە ئێستا وێڕای ئەوەی کە موشەبەکی پێوە نییە با بۆ بینەر ڕوون بێت چی تیایە؟ وەڵاهی ئەوەتانە لە پێش چاوتانە بینن تۆپی تیایە و خۆڵی تیایە دوو تۆپ وەڵا دوو تۆپی تیایە دوو تۆپی تۆپی مناڵانە و ئەوە تا سەیری ئەو خۆڵەکە لە تەکی و ئەم خۆڵانەی لە تەک لە بان جۆگاکە تەبعەن ئەمە کە ئاو دێ هەموو ئەم خۆڵ و خاشاکە دێنێتە ناو ئەو مشەبەکە ئەبێتە هۆکاری ئەوەی کە ئەم مشەبەکە ئیتر لە خدمە دەرەچێ و ئیش ناکات هەتا تەبعەن دائەخرێ جا ئاو کۆ ئەبێتەوە و تیمەکانمان دێن ئەم مشەبەکە ئەکەنەوە دوای دە دەقە چارەکێ سەیرەکەی ئاوەکە نامێنێ و ڕەت ئەبێ. باش ئێستا بە بە ڕەئی تۆ ئەم خۆڵ و خاشاکەی کە لێرە کۆکراوتەوە لێش وەجبەیەکی ترە ئا هی کێیە؟ بە تاکید سەیری ئەمە هەمووی ماڵ و ماڵاتە و خین ئەم خەڵکەیە کە لێرە کۆبووەتەوە ئەتوانن ئەم خەڵکە هاوکار ئەوان بۆ هاوکار نین من ئەمەوێ بە حەقت نازانم یانی ترە بێ خەڵکەکە هۆشیار بێ بۆ مەوزوعە تاق تەنها بەڕێوەبەرایەتی ئاوەڕۆی کەرکوک بە تاق تەنها خۆی ئەگە بتانەوێ بگاتە هەموو کوچ و کۆڵانێک و مشەبەکێک ئێمە هەزارەها مشەبەکمان هەیە لە ناو کەرکوکا هاوڵاتی دەبێ دەبێ هاوکارمان بێ دەبێ ئەم پیسیە هەڵبگرێ دەبێ خۆی لەگەڵمانا بێ بە تاکید ئێمە لەگەڵ لە فرقەکانمانە چاودێر چاودێری ئەم مەوزوعاکەی چونکە ئێمە چەندین ساڵە ئەم کێشەیە ئەبێ نەک بەس لەم گەڕەکە لە گەڕەکی تریش هەیە. ئێمە موتابەعەی ئەکەین ئیتر ئەو کۆڵان ئەو ماڵەی لە پێش دەرگای خۆی موشەبەکەی بە پاکی ڕانەگرێ بۆی هەیە سزا بدرێت سزا بدرێت بەڵێ زۆر باش ئێمە ئەماکەین بە پرسیار لە یەک لە دانیشتوانی ئەم سنوورە من هەوڵەدەم یەکێکیان بێنە دەرەوە قسەیان لەگەڵ بکەین بۆچی بەر دەرگاکەی خۆی کە بۆ ئاستی بەر دەرگاکەی خۆیەتی خۆڵەکەی لەوێیە بۆچی پابەندی پاک و خاوێنی نییە و بۆچی زێرابەکەمان دابخرێ و دواتریش ئەڵێن حکوومەت و ئیدارە و دەسەڵات کەمتەرخەمە وەنیە؟ بەتەئکید دەبێ هاوکارمان بن. با تێستی ئەو بابەتە بکەین. فەرموو. لێرە مناقەشەیەکی کورت هەیە ئەڵێ هۆکار مەجارێک هەیە. لەبان مەجاری کراوە ئەو مەجارانە هەمووی گچکەیە لەبانەوە هەمان شێوە ئەین ئەو کۆڵانانەی پشتەوە لەو کۆڵانە دابەزێت دێتەوە ناو کۆڵانەکەی ئێمە دێتە ناو ماڵەکانمان باش چەند جار داوامان کردو بۆ چوینە مەجاریە؟ پرسیارمان کرد کەس بۆمانی نەکردە. برام ناو جنابت؟ ناو کاک ئازادە. کاک ئازاد برام بۆ ئەم مەجاریە ئەگیرێت؟ وەڵاهی خۆی سەبەبی خەڵکی تێ هەیە من لەوە لەگەڵتان بەس ئێمە لە معەدەل ئەم ماڵانە ئێمە هەمان شێوە خۆمان پاکەکەینەوە. لە پێش چاو خۆت ببینی ئەم خۆڵە ئەم خۆڵە ئەمەس ئەمە ئەگەر بەیانی باران ببارێ خۆڵەکە ئەچێتە کوێ؟ ئەچێتە ناوەوە. ئێ ئەمە ئەزانی لە شوێ دێ برا جوانەکەم. یەکێکی ئەمانەی وا خانی ئەکەن لەو بانەوە دێ ئەوانەی وا خانی ئەکەن پیسیەکە هەمووی بەجێرە من لەگەڵتام خەتای خەڵکەکەیە تەواوە ڕاستەکەی قسەکەت تەواوە. جا یانی ئەم کاتە لەم لەم حاڵەتە ئێمە وەکو دایرەی مەجاری یانی هەزارەها مشەبەک هەیە لەم لە بەم جۆرە لە ناو کەرکوک. نا نا مەوزوع ئێمە قسوری نیە ئێمە باسی قسوری ناکەین ئێمە ئەمانەوێ ئەم کێشەیە دووبارە نەبێتەوە. دووبارە نەبوونی ئەبێ خەڵکەکە هاوکارمان بێ. جا ئەم ئەمە ئیستا ئەگەر بێت و ئەم ماڵە بێ ئەمانەی بەرامبەری ئەمەی ئەم لا ئەگەر خۆیان پاکی کۆڵانەکە ڕابگرن ئەم خۆڵە ناکەوێتە ناوەوە ناگیرێت وایە؟ من لەگەڵتام وەڵاهی ئیسە من خۆم وەک پێتم وت ماڵم لەوێ ئەم ماڵانە بە بەردەوام پاکەکەتە ئەو زەلامە خۆی و باوکی معەدەل پاکیەکەنەوە ئەوە تا خڕیان کردووە هەمان شێوە ئێمە خۆمان ناو کۆڵان بەس لە حەق ئەوە ناین کە لە بانەوە زۆر دابەزێ. خۆی خۆی بزانە ئێمە ئەوە مش مەوزوعێکی ترە کە لە بانەوە ئاوەکە دێت ئێرە ئیسە ئێمە ناو چەمین تۆ زانی ئەمە چەمە خۆتە زانی زۆر باش زانی ئەم چەمە چۆن پڕ کرایەوە؟ هەمووی بە خانوو کراوە خەڵک خەڵکەکەی. خەڵک پڕی کردووە. بەڵێ بەڵێ من لەگەڵتم. بە بێ وەعی بە بێ ئەوەی بزانێت نۆ ئەمە کێشە دروست دەکا ئەمە تەبعەن خەڵکێک هەیە ئێرە ئێرە بووە مەسدەرێکی تیجارە بووی وایە؟ فرۆشتیان عەرزیان ئەفرۆشت و شتیان جا مەوزوع مەوزوعەکە بەس حکومەت نییە ئەبێ خەڵکەکە خۆیشی وشیار بێ خەڵکە خۆیشی وەعی بێت پاک و خاوێنی ئەم مشەبەکانە ڕاگردن بۆ بۆ ئێمە کە باران ئەبارێ ئاو کۆ بێتەوە کەتیبەکانمان دێت ئەم مشەبەکانە ئەکەنەوە بە دە دەقە چارەگێ نیو سەعات ئاوەکە نامێنێ سەبەب چیە؟ وەڵاهی پارەکە ئەم ماڵانە کە ئاو چووە ماڵەکانمانەوە هەموومان زۆریمان یانی بە دوو ڕۆژ ئاو لێرە ماوەتەوە هاتن جەماعەت هاتن هین مەزاری کاک مازن با قسەکەم تەواو کەم کاک مازن ئەو کاتە مدیر نەژدە بوو خۆی بە دەست خۆی بە پای خۆی سەر مەزارەکانی کردەوە ئێمە زۆر سوپاسیمان کرد و هەمان کاتێکش ئێمەش لەگەڵ ئێوەین قسوورتان نەکردە بەس وەک پێتم وت ئەمانەی دین خانەکان کان حەموویم قالوتە خانەکە پیسیەکە لەو ناوە بەجێ تەبعەن مەزارەکە وەک جەنابت پڕە بێ خەڵکەکە پاکێ کاتەوە بەس خەڵکەکە لە حەق ئەو حەموو نایە سێمە مۆ لەو کۆڵانەی پێش ماڵ خۆت کاکە پێش ماڵ نەموتووە بڕۆ ناو شۆرا و هەمووی پاکە هەموو پێش ماڵ خۆت ئەو مشەبەکە پێش ماڵ خۆتە ئیستا گە ببینی ئەدزرێ جار وا هەیە ئەدزرێ کێی دزێ کێی دزێ وانە کێی دزێ من ئەیدزم نە بابە نە من نەکردنەوە وەڵا بزەتەکانن. جارێ دیکە هەیە ڕەئیسی سەر گشتێتی ئەو کۆڵانە کە سەب نەکراوە کە ئەو بارانە بە قوەتە ئەبارێ لەسەرەوە لەسەرەوە ئەو هەموو چەگل و کاغەز و خۆڵ و تۆزی دنیا دێ دێتە چۆ دێتە ئێرە چێتە ناو مەزاریانەوە. بەخودا یەک شتێت پێ بڵێم ئەو چەگل و قاغز و خۆڵ و خاشاکەکە ئەگە خەڵکەکە هەموو کەسێ پێش ماڵی خۆی ئەو چەگل و خۆڵە فڕە نەداتە بان جادە ئێ نایە ئەوە هیچی جادە خۆڵ بێ کێشە نییە بەقەدەر ئەوەی کە ئەو خۆڵە لە پێش خانوو ئیسە ئێرە خۆز خۆڵ نییە. کاک حاجی ڕاستەکە ئەو هەموو کۆڵانانەی کە سەب نەکراوە ها ئەوە لەوێ تەقریبەن چوار پێنج گڵابە بەس تێکەڵی و پیسی فڕێدراوە ئێمە ساڵانە بە شۆفڵ و گڵابە خۆمان تێکەڵەکە لەبان ئەم جادەیە تێکەڵە دێ بان ئەم مەجاریانە ئەگرێت بێ ئەو نایەلێ ئاوەکە بڕاتە خوارەوە ئەو ئاوەکە خۆی هێنێ ئاوەکە زۆر بە قوت ها سێ ئەو تێکەڵەیەکە ئەو تێکەڵە و پیسی هەیە هەمووی دێتە خوارەوە این مەکتەبەکەی عەرزە لە پشت مەکتەبەکە هیچ هیچ شتێکی نییە کۆڵانەکان تر ئەمەی پێش چاوت ئەم ئەم پیسیە. لەناو پیسی سەرەوە. ئەوە ماوەتەوە هین هەچ کەسێ بێ ئێستا ماوەتەوە دێتە خوار و دێتە بان ئەم مەجاریە ئەمانە ئەگرێت. ئەمانە خۆمان پاکمانەوە کردو ئێ دێتە خوارەوە لەسەرەوە بانەکانیمان لاداوە حازرمان کردو بۆی نەک لافاو بێ یەک دوو سێ هەموویمان لاداوە ئامادەمان کردو ئەگەر ئاو بێ بۆی بچێتە خوارەوە بەڵام کاتێک کە ئەو تێکەڵە و پیسیە دێتە خوارەوە بان یەگرێ و نایەلێ ئاوەکە بڕاتە خوارەوە. مەبەستەکە زانی چیە ئێستا تۆ باسی ئەو تێکەڵەیە من باسی ئەوەکەم ئێستا ئەو خۆڵ و خاشاک و ئەوەین کێیە؟ ماوەتەوە کێ ئەیهێنێ لەوێ فڕێدا؟ خەڵک خەڵک دێنێ. خەڵک من مەبەستەکەی من ئەوەیە برام ئەوێ شوێنی زبڵ فڕێدان نییە ئەوێ شوێنی خۆڵ و خاشاک کۆکردنەوە لەوێ نابێ بکرێ ئێوە وەکو ئەهین کەت لەوێ فڕە ئەدرێت ئەوە ئەبێتە کێشە بەیانی بارانەکە تۆزێ زۆر بێ ئەوە هێنێت ئەیکەنێتە ناوە. مامۆستا ئێستا ئەوە شێوەتمان خەڵک فڕێدا بەڵام ئەو کۆڵانانەی کە سەب نەکراوە ئەیهێنێ زۆر بە قوەتە ئاوەکە سەب نەکراوە ئەوەتانێ خۆتان ئەبینن ئیدارە ئێستا سەبەکات و کۆڵان سەبەکا و شتەکا بەس ئێمە هەدەفەکەمان ئێستا هاتووینە بۆ ئەوەی پێتان بڵێین. حکومەت بە تاق تەنها هیچ ناکا ئەبێ هاوڵاتی هاوکار بێ ئەو هاوڵاتیەش هاوکار نەبێ ئێمە وەک بەڕێوەبەرایەتی ئاوەڕۆی کەرکوک ئێستا کە دینە ئێستا هاتووینە بێرە ئیتر لەمە و دوا کاک محەممەد ئەمە ینی لە ڕێگای بەردامەکەیەوە با هاوڵاتیانی کەرکوک بزانن ئەو ماڵەی پێش ماڵی مشەبەک هەیە مشەبەکە پاک و خاوێنی ڕانەگرێت و ببینین خۆڵ و خاشاک کۆ بتەوە ماڵەکە محاسبە ئەکرێ سزا ئەدرێ قەرارمان هەیە قانونمان هەیە بە پێی ئەو قانونە ئیتر سزا ئەدرێ سزای مادی ئەدرێ سزای مادی ئەدرێ بە تەئکید. مامۆستا ئەمە پێش ئەوەی بەکار بێ گیرا ئەمە هەر گیرا بۆم ئەم تاکەیان گیرا بوو تەلەفۆنمان بۆ بەلەدیە کرد هاتن کردیان هۆکارەکەی زۆر بچووکە یانی ئەمە پێش ئەوەی باران باشە وێڕای ئەوەی کە بچووکە ئوستاز گیان ئێستا با حەقیقەت قسە بکەین یانی ئەمە ئەلێرەی ئەم خۆڵ و خاشاکە ئەگەر بکرێتە سەتڵێکی خۆڵەوە شارەوانی خۆ بە ئێرەی ئاسوڕێتەوە کۆیەکاتەوە. بەڵێ بەڵێ ئەسوڕێتەوە بەڵام. باشتر نییە لەوەی کە بارانەکە لە پڕ ببارێت و ئاخر ئێرە چونکە بە حوکمی ئەوی لێژە هەسێ و مەنهۆڵانی تریش کە هەمووی دێت. هەمووی ئەگیرێت یانی زۆر لێژە ئەوێ هەرچی پیسی لەسەرەوە بێت ڕێک دێتە خوارەوە ئەیگرێ یەک باوتۆزێ ئێستا ئەم بەردەم ئەیەنێتە ماڵی خوارەوە خۆتەوە نیە؟ ئەم بەردەم ماڵی خۆم بەڵێ. دروستترە بەخوا بکرێتە زەرفێکی خۆڵەوە. بە تەئکید ئەمانە گشتی خۆمان پاکمان ئەکردوە ناو جۆگاکانە ها سێ جۆگاکان کە گشتی دێت هەموو ڕۆژ یانی ڕۆژانە پیسە بێ ئەوە نیە ڕۆژێک و دوان بە ڕۆژانە پیسە بێ حوکمشی ئەوەیە کە هۆکاری ئەوەیە کە ئەو کۆڵانانە گشتی یانی سەب نەکراوە هەنێ کۆڵان هەیە و ئاوەکەش زۆر بەقوەتە دەیهێنێ ئێ پیسەی باشە هێنێ برایم دایم خۆ هێنێ. خۆ ئەو ئەوە لێی گەڕێ سەب نەکراوە لەوێ لای مەجارێکە داری لێیە ئێستا چینە سەری دار لە ناو جۆگاکە ڕیز کراوە ئێرە و لای ئەو سەیارەیە و بەردەم هەن هۆڵەکەشی ئەخر گرتووە. ئەم کۆڵانە بە هەمووی هەر ئەو سێ ماڵەی تیایە ماڵ تری لێ نییە. ئێ ئەو دارە نابێ هی کێ بێ؟ نازانم دێت ئەهێنێت سەیارەیە زۆر زۆر لێ نا نا دارە بڕیویانە بۆ برشاندن و شت. ئەوە هینە و قەتعەیە بوو ئەوە خانوو بوو ئەوە نا ئەوە خانوو بوو ڕوخان یان دارێ زۆر لە بەردەمی دارەکان ڕوخا لیان کردەوە هیچتان فڕە نەدراوە. ئێ بەخوا و ئاوەکەتان ئەگرێ خۆتان ئەبن بە فلیم برای من. وەڵا ئەوە خانوو بوو ناڵێم ڕمانویانە و تا ئێستا یانی هەڵنەگیراوە مەوادەکەی هەڵنەگیراوە دارەکانی وا بڕیانەتەوە هەڵنەگیراوە. باش لەو دیو ئەڵێن ماڵی تر هەیە وەبزانم. لەو دیو ئەو ماڵانە زۆر فەقیرانە یانی زۆر زەرەرمەند دەبن لەو دیو ئەو کۆڵانە بە. هاوین بێینەوە زستان ڕاکەین بڕۆین بۆ کرێچێتی با پێت بڵێم ئەرە وەڵا. ماڵتان لە کوێ؟ ماڵ من ئەوەتە لەو کۆڵانەی کە. کاک زاگرۆس با سەردانی ئەوێ بکەین. بەڕێزان ئەچینە ئەوێوە کە ئەو کۆڵانەی هەر لەم سنوورەیە کێشە و گرفتی کۆبوونەوەی ئاویان هەبووە لە زستاندا نەک لەم ساڵ ئەمساڵ یەکەم باران هیچ کێشە و گرفتێکی نەبووە بۆیە بە سوپاسەوە لەگەڵ تیمەکانی ئاوەڕۆی کەرکوک کە بەڕێز کاک زاگرۆس سەرپەرشتی ئەم تیمە کە خۆی و ستاف و تیمەکانی لەگەڵمان هەماهەنگن بۆی بۆ بۆ بارانی داهاتوو ئەم گەڕەکە کێشە و گرفتی کۆبوونەوەی ئاوی نەبێت بینەر بن. هەر لە ناو شۆراو ئەو مەکتەبە چاڵەکەی پێ وترێ ئێرەش بە هەمان شێوە سەرچاوەی کۆبوونەوەی ئاو بووە بەڵام من شایدیەک بۆ حەقەدەم پشتی ئەو ستافەی کە لەوێن کۆمەڵێ لایلۆن و دەبەی ئاو و ساردی و خۆڵ و خاشاکی زۆر لێ کۆبۆتەوە ئەمەش پێم وابێ خەتای بەڕێوەبەرایەتی ئاوەڕۆی کەرکوک نییە خەتا لە پابەند نەبوونی هاوڵاتیانە بە پاک و خاوێنیەوە. کاک زاگرۆس. لە ناو متبەقەکانیان ئاو مەلەوانە تیا بکردایە ئەوەندە ئاو کۆبوویەوە باش ئەو کاتیش هەر مەجاری هەبوو. مەجاری هەبوو مەجارێکە ئەزانی چی بوو هەرچی پیسی دوو گەڕەک لەوێوە گشتی چونکە ئێرە سەب نییە گشتی فڕێدا تەبان ئەمە ئەلەساس خۆڵە باشە هەرچی فڕێدەنە ئەوێوە هین ئەو سەربانە عەینەن دێتە خوارەوە. لێرە قوڕاوەکە بۆ کێیە بەس بۆ ئێمەیە وەڵاهی ماڵ نییە 4 ملیۆن 3 ملیۆن زەرەری نەکرد ئەلەمانە ئێستا دوو ڕۆژ دیکە باران بارێ وەرە بزانە ئەمە خانوانە گشتی چووە لێیاندا هەمووی ئەڕوا. کاک زاگرۆس ئێمە بێینە سەر چارەسەر نەینە سەر موناقەشە. چارەسەرەکە ئەوەیە ئەگەر ئێوە ئەمە ئەمەمان بۆ سەب بکەن وەڵاهی پاک و خاوێنەکەش ئەپارێزرێ. ئەو پەیامەت بۆ کاک ڕێبوار پارێزگاری کەرکوک بگەیەنە با با بۆتان سەب بکا. پێی بڵێ ئەلێرەوە پێی ئەلێرەوە پێی مامۆستا گیان ئێمە مشکلەی ئێمە مشکلەی ئەم گەڕەکە بە تایبەتی ئەم جادەیە مشکلەکەمان هەر هەمووی سەب نەکردنی ئەم جادەیە دوو گەڕەک سێ گەڕەک لەو سەر و ئەم سەر گشتی سەب کراوە ئەوێ سەب کراوە بان بانەوە سەب کراوە ئەوەتە تەنیشمان سەب کراوە معقولە نە ئەو هەموو بەس ئەم کۆڵانە ماوە قەول بوو مانگی چوار بێن سەبی کەن. دوو سێ کەڕەت هاتن و تەماشایان کرد وتیان پارەکەشی بۆ تەرخان کراوە ئاوا و ئاوا ئاوا هەر نەهاتن، پێنج نەهاتن، شەش نەهاتن، حەوت نەهاتن وا چینە ناو ساڵی دیکەوە. ئێستا ئەم خاڵۆ بەڕێزە. ئەگەر ئێو ئەمە سەب نەکرێ مستەحیلە پاکوخاوێنی بپارێزرێ، چونکە بۆ هەر کاکە لە ماڵەوە سەیرەکا قوڕاوە فڕێداتە ناوی، بەس ئەگەر سەب بێ لەبە خاتر خۆی و گەڕەکەکەش لێی قەبوڵ ناکا. ئەخر ئەوەی ئێمە قیمەتی شارەکەی خۆمان نازانین ئەو کێشەیەمان هەیە. دەست خۆش حاجی گیان من پەیامەکەت وەکو خۆی گەشت. کاک زاگرۆس ئەوە ئەم دیوی سەب نییە ئاو خۆ با بڵێین قوڕاوەکە شغلە بێتە خوارەوە چێتە ناو بە تاکید ئەویش یەکێکە لە موشکیلەکان. یاری ئەمەش کێشە و گرفت ئەمیش کێشەیە تەبیعی تەبیعی. هاوڵاتی ئەڵێ مە زۆر جار ئەمەمان بیستووە کە ئاوەڕۆی کەرکوک بۆ نموونە لەم بابەتە کەم تەرخەمە. ئایا ئێوە کەم تەرخەمن یا هاوڵاتیان پابەند نین؟ ئێمە وەکو بەڕێوەبەرایەتی ئاوەڕۆی کەرکوک مەسول نین لەسەر سەبکردنی کۆڵانەکان و کۆڵانەکان سەبکەین و کۆڵانەکان بکەینە خوتەی سەبکردن ئێمە کێشە ئەبێت هەندێ شت ئەبێ بەعزێ جا هاوڵاتی دێتە لامان کە ببینین کۆڵانەکە پێویستی بە سەبە تەبعەن لایەنی پەیوەندیدار ئاگدارەکینەوە کە ئەویش شارەوانی کەرکوکە ئەوانیش بە پێی خوتەی خۆیان و ئیمکانیاتی خۆیان هەساون بە جێبەجێکردنی ئەرکەکەی خۆیان بەڵام ئێمە کێشەکە فەقەت سەبکردنەکە نییە کێشەکە تۆ کە ئاوەڕۆ هەبێت ئاوەڕۆکە پاک بێت کێشەی نەبێت پێشی نەگیرێت با سەرە مەنهۆڵەکان نەگیرێ موشەبەکان ئیش کا بە ئەتیادی جار وا هەیە بارانێکی زۆر ئەبارێ لە لە دیزاینی ئێمەیە لە یانی ئەو لە بۆچوونی ئێوە یانی ئەو بەڵێ یانی ڕێژەیەکی زۆر ئەبارێ ئەمە شتێکی ئاساییە و لافاو لە زۆر شوێن دروست ئەبێ و لە وڵاتانێک دروست ئەبێ کە زۆر لە ئێمە پێشکەوتووترن لە لە مەوزوعی بنەی تەحتی و خەدەماتی بنەی تەحتی بەڵام ئێمە کە دیزاین کراوە و کە کە تەسمیم کراوە و کە جێبەجێکردنی پرۆژەی ئاوەڕۆ کرابێ بۆ کۆڵانێک بۆ بۆ فەرعێک مەعنای وایە ئەو مەساحەیەی کە خزمەتی ئەکات کێشەی نییە ئەگەر بێت و پێشی نەگیرێ بان مشەوەکان نەگیرێت موشکیلەی نەبێت ئەڕوات و دەلیل ئێمە کە بارانێک ئەبارێت کە ئاوەکەش بەرزەبێ کە تیمەکانمان ئەگاتە ئەو شوێنە ئەو پیس و خۆڵ خاشاگە لا ئەدا و ڕێوڕەوی ئاوەکە ئەکرێتەوە ئاوەکە دوایەوە دائەبەزێت و نامێنێت دێتەوە سەر تاک تەبیعی ئێمە لێرەوە لە ڕێگای بەردامەی ئێوە دایمەن ئێوە پێشەنگ بوونە لەم مەوزوعە و دەستان خۆش بێت داوا ئەکەین هاوڵاتیان هاوکارمان بن یارمەتیمان دەن ڕاستە هەندێ شت هەیە لە لە تاقەی ئەوان نییە بەڵام ئەتوانن ئەو مشەبەکەی کە لە پێش ماڵیانە و کە لە پێش چاوتان ئێستا بینیتان یانی ئەو خۆڵە ڕاستە لەوانەیە لە کۆڵانێکی تر هاتبێ لە کاتی بارانە بەڵام ئەتوانن یانی ئەو ئەو خۆڵە نەهێڵن چونکە ئەو بارانێک ببارێت ئا بە تاکید ئەو بارانێ ببارێت دێتە ناو ئەو مشەبەکە ئەو مشەبەکە ئیتر خزمەت ناکات و ئاوەکە ڕائەگرێت لە هەمان کاتا ئەوە لە پێش ئەو ماڵەوەتانی ببینی عەینی شت کۆبووەتەوە لەوێ نازانم مشەبەکیش هەیە ئەکید. ئاوەکە ئەڕواتە ئەوێ لەوێ ئەوتە ئەمە ئەم خۆڵە کە دائەبەزێت ئەکید ئەوە ئەگرێت تەبعەن ئەوە بۆڕێکە خۆی ماڵەکە خۆی دروستی کردووە بۆ ڕەمپە بەس کە ئەوە ئەگیرێ ئیتر ئاو ئەستەنگە بێت و تەواو خەڵاس ئیش ناکات بە باشی و بێڵیشیان هەیە بەڵام ڕەنگە کاری پێ نەکەن وەڵا ئیتر ئیتر ئەبینن لە پێش چاوتان تەبعەن بەڕێزە زۆربەی کێشە و گرفتەکانی ئەم شوێنە ئێمە وەکو خۆی بابەتەکان پێشانەدەین ڕاستە ئێرە ئەم کۆڵانە سەب نییە و سەروتریش بە هەمان شێوە کێشەی سەبیان هەیە بەڵام ئاوەڕۆی بۆ کراوە، ئەمە ئیتر با هاوڵاتی یا دانشتوانی ئەم سنوورە لێی تێبگا. ئاوەڕۆت بۆ کراوە، بەردەمی ئاوەڕۆکەت پاک کەرەوە، لەبەرئەوەی ئەم جارە هات ئەوە کاک زاگرۆس بەڕێوبەری ئاوەڕۆی کەرکووکە هاتووە بە دەمی خۆی ئەڵێ کاکە ئەم جارە من هاوڵاتیان ئاگەدار ئەکەمەوە بۆی تووشی سزای قورس نەبنەوە لەوەی کە زۆر گرنگە هەموو لە خەمی ئەوە بین کە بەردەم ئاوڕۆکەمان نەگیرێت و تووشی کێشە و گرفتمان نەکا. ئەوەتا زەل و قامیش و کاک زاگرۆس ئەو زەل و قامیش و شتە ئەرکی شارەوانیە پاکی کاتەوە یاخود هاوڵاتیان خۆیان بە خەمیەوە بن؟ یەعنی ئیسە ئێمە ئێمە وەکو بەڕێوبەرایەتی ئاوەڕی کەرکوک هینێکمان کردووە خوتەیەکمان هەیە لەوانەیە لەم چەند ڕۆژەی داهاتوو دێین ئەم ئەم مەنهۆڵانە هەمووی هەڵەگرین پاکی ئەکەین ناو مەجاریەکە تەنانەت ناو بۆڕەکانیش پاکەکەینەوە بەڵام ئێمە ناتوانین هەموو ڕۆژێ بێین ناتوانین ئێمە ئیستا بیدایەی وەرزی زستانە دێین ئەمە ئەکەین چونکە کاری ترمان هەیە شوێنی تریش هەیە پێویستە ناتوانین هەموو هەفتەیە بین ئەم شتە بکەین ئەگە هاوڵاتی خۆی هاوکارمان نەبێ ئەمە هیچی ناوێت ئەمە ئیشی دە دەقەیە ئیستا بێڵێکە بێ بە دە دەقە ئەم ناوە هەمووی پاکەمەوە هیچ مشکلی ناوێت ئەمجا لە هەمان شت کێشەیەکی تریش هەیە ئەوە لێرەوە باسی ئەکەم کێشەکە ئەوەیە هەندێ ماڵ هەیە کە ئاوەڕۆی باراناوی بۆ ئەکەین دێت ئاوی پیسی خۆی هین ماڵ ڕەبت ئەکات ئەو manhole ە ئەم ماڵە ئێستا ڕەبتی کردوێتە سەری مەجاری ماڵی ڕەبت مەجاری ماڵی طبعا ئەوە کێشەیە ئەوە تەجاوزە لە عینی کات کێشەیە بۆ خۆی. ئەکرێ بیرێک بۆ خۆی تایبەت لێ بدات و. بیرێک لێ بدات و چونکە ئێمە لە کەرکوکا مەشروعی صرف صحیمان نییە تاکو ئێستا ئەوەی هەیە فەقەت باراناوە. ئەوە کە manhole ەکە تۆزێ ئاوی لێ بەرز دەبێتەوە یەکەم شت ئاوەکە ئەگەڕێتە ناو ماڵی خۆی. تەبعەن ئەم جارە ئەم جارە ئاگاداری ئەکەیتەوە جاری داهاتوو بە تەئکید ئێمە وەکو وتم حەملەیەکمان هەیە حەملەکە دوو سێ ڕۆژ تر دێین لێرە دەست پێکەین ئەم کۆڵانە. هەموو مەنهۆڵەکان هەڵەگرین، تەسلیکی ئەکەین، پاکی ئەکەین، ئەو ماڵەی کە ببینین ڕەبتی کردووەتە سەری بۆڕی ماڵی تیایە، پێی ئەڵێین هەڵی بگرێ، خۆمان هەڵی ئەگرین، ئەگەر ڕەبتی دووبارەی کاتەوە سزای ئەدەین. کاک زاگرۆس. ئێستا هەرچی با ئەم کۆڵانە سەب بکرێ، من ساحێب قسەی خۆمم وەکو هاوڵاتیەکی ئەم فەرعە. باشە. ئەگەر ئەمە سەب کرا، هاتن خاشاکێ شتێکی ئاواتان بینی لەم ناوە، پیسیەکتان بینی لەم ناوە، دیارە من ئینسانێکی ڕاستگۆ نیم. دوور لە جەنابت. بەس چونکە سەب نیە کاکە هەرچی پیسیەکە گشتی لەم خۆڵ و تۆزە گیرە بێ. باش. قوڕاوە ئەو قوڕاوە لەو سەرە هەرچی پیسی بان شارە عامەکەوەی کە قیرش کراوە گشتی باشە دێنێتە کاک ئێرە. زاگرۆس جەنابت ناتوانی لایەنی من پەیوەندیدار ئاگادار نووسراوێکیان بۆ کەیتەوە؟ ئەکەم ئێستا هەر کە گەڕامە دایرە نووسراوێک ئەکەم بۆ شارەوانی ئەڵێم بە گوێرەی ئیمکانی خۆتان خوتەی خۆتان بە زووترین کات ئێرە بکەنە سەب بکرێت. وەڵایی تکامان لە کاک رێبوارە مەمنونی ئەبین مەمنونی هەموو دارو دەستەکەی ئەبین ئەم کۆڵانەمان بۆ سەب کە هەر سەبی نەکا ئەوە کاک زاگرۆس ئەو قەناعەتم ئەرکە پێ ئەکاتە بکە سەر ئەستۆی بە خۆی. یارمەتیت قەناعەتم پێ بکە وەرە گشتی پرسیاری لەکە بە هاوین گشتی خانووی گرتووە بە کرێ بەدستان گشتی بارەکە ئەڕوا بۆ شوێنی دیکە ڕاستە. هەتا هاوین دێتەوە ئێ ئەخ ئەمە مەعقولە یانی هیچ ئینسافێ نییە ئەمە. تەنها لەبەرئەوەی ئاو لێرە کۆ لەبەرئەوەی ئاو کۆ باش. کۆمەڵە جادەکەش ئێمە. مناڵ مناڵ ئەمەنە ئەمەنە وەرە بزان بەنا ئەم قوڕ و چڵپاوە چۆنە ڕۆ بەو بارانە. هاتووین بۆ خزمەتی ئێوە کاک زاگرۆس لە خزمەت لە دایرە و ئێمەوە ئیش و کاری مامۆ بەجێ مامۆستا هاتووە بۆ ئێرە سەر سەر و خزمەتتان سەر کەن. چاو. بۆ هاتووە کە چارەسەرتان بەس بۆ ئەم بدۆزێتەوە. پەیامەی ئێمە بە جدی بگەیەنە کاک ڕێبوار. بە هیوام. ئەم ئەم جەنابی جادەی پارێزگار ئێمە هەتاوەکو سەر دەست خۆش. نەکرێ بەخوای قەت پاک و خاوێنی نابێ. دەست خۆش حاجی گیان. جەنابی پارێزگار پەیامی ئەم خاڵە حاجیە لێرەیە لەم گەڕەکە کە گەڕەکی شۆراوە لە لای قوتابخانە چاڵەکەی شۆراو داواکاری کۆنکریتی ئەم کۆڵانەیان هەیە و بەڕێز کاک زاگرۆزیش ئەیکا بە نووسراو و ئەیدات بە شارەوانی کەرکوک ئیتر بە هیوام ئێرەش چارەسەر بکرێ وەکو گەڕەکانی تر کاک زاگرۆس واتا بۆ ئێرە دوو چارەسەرت داناوە چارەسەری یەکەم کتابێک بۆ شارەوانیەکەی کە بە زووترین کات ئێرە کۆنکریت بکرێ چارەسەری دووەم پاککردنەوەی سەرجەم مەنهۆڵەکانی ئێرەی. بەڵێ بەڵێ ئەو ئەو پاکردنەوەی وەکو وتم ان شاء اللە لەم چەند ڕۆژەیە دەست پێ ئەکەین و حەزەکەی ئاگەدارتانیش ئەکەینەوە بۆی بێن لەگەڵمانا ببن و ببینن چەنێ پیسی تیایە حەتمەن پیسیەکی زۆری تیایە تەبعەن ببینن ئەو مەنهۆڵەی سەر مەنهۆڵ هەیە لەو لاتریش لەو لاتریش هەمووی پڕ پڕ بووە تەئکیدم ئەوانە داخراون ئەکید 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 بەوایە. باشە ئێمە شوێنی تریشمان بەدەستەوەیە لەگەڵ جەنابتانا لەگەڵ ستافە بەڕێزەکەت بەردەوام ئەبین و ئەم هەڵمەتە یاخود ئەم هیمەتە بۆ خزمەتی خەڵکە ئەگەرچی بەرنامەی چاودێر بێت یاخود بەڕێبەراتی ئاوەڕۆی کەرکک بێت هەر بۆ خزمەتی خەڵکە و خزمەتی ئەم شارەیە بە بێ جیاوازی نەتەوەی و فکرەکانی تر ئێمە جار لەگەڵتان بەردەوامین بینەر بن. هەر لە گەڕەکی شۆرا و لاتان سیر نەبێ ئەو ئەو خەرماشەیەم پێ یاخودم ئامێرە پاکەرەوەیم پێ بابەتێکتان پێشانەدەم ئەمەوێ خەڵکی ئەم گەڕەکە خۆی بۆ خۆی خۆی چاکاتەوە ئەمە بەرهەمی ئەم سنوورەیەکە ها ئەمە لە ناو ئەوە تایی چییە پاسکیلە نازانم ئەمە ئەمە لە ناو مەنهۆڵی ئەم ئاوەڕۆیە دەرکراوە ڕەنگە بەلایەنی کەم سێ عارەبانەش خۆڵ و خاشاکی ئەم هاوسیانەی تیاابێ باشە ئەگەر ئێمە خۆمان پاک و خاوێنی ئەم شوێنە نەبین و پابەند نەبین بە پاک و خاوێنیەوە بەم شێوەی کە ئێستا ئەو تایی پاسکیلی تایە چۆن ئاوەڕۆکەمان داناخرێ وەڵاهی هەتاکو بەم شێوەیە بین 100% ئاوەڕۆکەمان داخرێ و بەڕێوبەرایەتی ئاوەڕۆی کەرکوکیش ئەمڕۆ هاتووە لێرەوە پەیامێەوە بڵاوەکاتەوە بۆ هەموو خەڵک بەبێ جیاوازی ئەڵێ ئەمڕۆ ئاگدارتەکەینەوە کە پیس و خۆڵ و خاشاکەکەت مەکەرە ناو زێرابەکەوە و جاری داهاتوو سزای مادی ئەبێ سزای مادیش یاسای لە پشتە بێ ئەمە کێشە و گرفتی زۆر لە دوا دروستە بێ. کاک محەمەد لە هەمان شوێن پارەکە بوو لێرە لا عەینی ئاو بەرزەوە بوو ئەو مەنهۆڵێکمان کردەوە مەنهۆڵی سەرەکی تەوەقوع کە موبەریدەی تیا بوو موبەریدە موبەردەیەکی کاملی تیا بوو. ئێ تخوا موبەریدە لە ناو مەنهۆڵا بێ ئاوەڕۆتان چۆن دەرەچێ بو خاتری خوا. موبەریدەی تیا بوو بەرمیل نەوت بەرمیلی ئەم شکاو نەوت و هین تیایەتی دەبەی ئاو تەبعەن دەبەی ئاو و خۆڵ و لایلۆن و خاشاک ئەوە هەر عارەب ئەڵێ حدث ولا حرج فا ئەوەی ئەیبینن لە پێش چاوتان. دەبێ هاوڵاتیان پابەند بن، پابەندنەبوونیان ئەکەونە ژێر سزادان. زۆر باش ئێمە لەگەڵتان جارێ بەردەوامین. بەڕێزان ئێمە هەر شوێنەکەمان گۆڕیوە دروست لە گەڕەکی دەروازەی نیزیکی مزگەوتی سید عتار لێراوی کە سەرنجی ئەم تیمەی ڕاکێشا بۆ خۆی هەم تیمی ستافی بەرنامەی چاودێر لە هەمان کات تیمی ئاوەڕۆی کەرکک بە تایبەتر کاک زاگرۆس ئەم manhole ە بوو ئەمە لای وەستایت و هەناسەی قوڵ بەڵێ بەڵێ کاک محمد حەقت ئەزانی بۆ ئەبینم کۆڵانەکە پاکە جادەکان هەمووی سەبە جوانە ئیسە لەو لا لە شۆرا و خەڵکەکە کێشەیەوەی هەبووی وت کۆڵانەکەمان سەب نییە بەڵام ئێرە سەبە کەچی مادام سەبە و پاکە و زبڵ و خۆڵ و خاشاک کەم هەیە لەم مەنتقەیە پێویست ناکا ئەنو ئەمە ئاوهای لێ بکرێ ئەمە نازانم ئیتر ئەم بلۆکە دانراوە خاوەن ماڵەکە دایناوە یاخود خۆی لێرەیە ئەمە بە حکومەوەی نەهێڵێ ئەو خۆڵە بکەوێتە ناو ئەو manhole ە ئەو بلۆکەی داناوە بەڵام ئەو بۆتە کێشەیە کە ناهێڵێ ئاوەکە بچێتە ناو مشەبەکە طبعا سیمێکیانیش داناوە لە ژێری ئەو مشەبەکە ئەو سیمە مەفروز نییە دابنرێت. چونکە خۆی ئەو مشەبەکە بە دیزاین کراوە ئەبێت مەسافەی 5 سانتیم کەمترین شتی هەبێ بۆی هەندێ خۆڵ هەیە گڵای هەیە گڵای دار و شت هەیە بچێتە ناوی بەڵام ئەوەی تر تەواو قەپات بۆ ئاو ناچێتە ناو ئەو مشەبەکە و کە بارانە بارێ ئاو لێرە کۆبێتەوە و ئەمە ئەبێتە هۆکاری کۆبوونەوەی ئاو کۆبوونەوەی ئاو لەوانەیە هەمان خاوەن خانوو یاخود ئەم مەنتقەیە تەسویری ئەکەن و بڵاوی ئەکەنەوە کە تیمەکان بەرێوبەرایەتی ئاوڕۆی کەرکک لە کوێن و بۆ نایەن ئەمە ئەمە کێشە ئەو کێشە دروست ئەمە لێرەیە لە هەمان باشە ما بێ کێ خاوەنی ئەم ئەم ئیشە بێت بە خودا ئیتر دیارە ئەم ماڵەیە یاخود بزانە ئەمە نازانم ئیلایەکێکیان یەکێکیان لەم لەم گەڕەکە باش بەڕێزان بۆی لای ئێوە ڕوونتر بێ ئەمە بلۆکێکی لێیە ئەوە بلۆکەکەیە و ئێرە هەمووی خۆڵ و خاشاکە ئەوتەوا تیمەکە پاکیەکەنەوە دەریەدەن مەجارێکە داخراوە سیمیش لە بنێتی ئەو سیمە بۆ وەی کە بە حسابی خۆیان یعنی بە جدی مەجارەکە داخراوە قەپات بووە بە تەمامە قەپات بووە بەچی ئیشەکات یان ئەمە داخراوە ئەو تاوە ئەستافەکە خەریکی پاکردنەوەی ئەم مەجاریەن. ئەوەی بۆ دانراوە و داخراوە هەر بەتەواوەتی داخرابوو بە هیچ شێوەیەک. بێڵێ بێنە بێڵێ بێنە ئەوە کامل هەڵگرە و. باش ئەمە بەڕێی تۆ ئەگەر خاوەنی ئەم ماڵە یاخود ئەم شوێنە دووبارەی کاتەوە دوای ئەوەی کە ئێوە پاکیەکەنەوە. نا سزا درێ ئێستا ئێمە پێیەڵێین. تەبلیغ ئەکرێ ئەدرێ ئەو ئەو شتە دووبارە نەکاتەوە نازانم هۆکاری چی ئەو سیمە دابنرێت و ئەو بلۆکە دابنرێت خۆی کۆڵانەکە پاکە کێشەی نییە مشکلەی نییە ئێمە تەبلیغ یەکەین ئەگەر دووبارەی کاتەوە سزا درێ. باش با ئاگاداری کەینەوە. باشی سەحەتت من مهندس زاگرۆس مدیر مەجاری کەرکوک پرسیارێک بارانە بارێ لێرە ئاو کۆ بێتەوە؟ بۆ؟ وەڵا ئیتر زێرابەکان گیراوە. ئێ بۆ گیراوە؟ ئێ ئەو ئاوانە دێ لێرەوە ئەمەش گیراوە ئەمەش دیوارە ئەمە مزگەوتەکەیە ئێ لە کوێ کۆ بێتەوە گشتی لێرە کۆ بێتەوە. بەڵێ. ئایا ئەمە زێرابانەشە گیرێ؟ کە گیرا هەمووی لێرە حەسرە بێ کە حەسر بۆ ئەو سیمە کێ دایناوە؟ وەڵی نازانم. خێر ئێوە داتان ناوە خەڵکی مەنتقەکەت دایناوە. خێر مەنتقەکە دایناوە لە بۆس بۆی بی پیسی نەڕواتە ناو. ئاخر دە تو وەرە تخوا سەیرێکی. گیراوە هەمووی گیراوە بۆ گیراوە ئەویان گیرا. ئەو سیمە دانراوە بووەتە هۆی ئەوەی چ پیسەیە ئەو تەبعەن ئیستا تیمەکە بینی یەک ئاو ناچێتە ناو ئەو مشەبەکە ئەو مشەبەکە دکراوە دیزاین کراوە 5 سانتیم ناکرێ ئاوها قەپات بدرێ تەبعەن ئاو ناڕوا و بێتە هۆکاری خۆ لێرەشی نەکەیە زێرابەکەیە بەس گیراوە بانەکەی گیراوە دیار نییە خۆی گەر ئەوە بکرێتەوە گەلێ باشترە. ئەوە ئەکەینەوە بەڵام من ئێستا پرسیارم ئا ئەمەیە. ئەخۆی ئەوە غەڵەتە ڕاستە. ئەخ دە غەڵەتە. ئەخ ئێمە ئەزانین چۆنە ئەسلە لێوە کە ئاو نایەتە هەمووی لێوە دێتە خوارەوە لێرە حەسرە بێ کە حەسر بوو ئەم ئاوە دێتە لای قاپێکە بازا دێتە لای قاپێکە. ئێ بۆ ئێمەش کە مەسەلەن کە سیمی دانراوە خۆڵ چۆتە بانی قەپات سیمی بۆ دانێ بەس بۆی پیسەکە نەچێتە خوارەوە ناڕواتە خوارەوە تەبعەن ئاو کۆ بێتەوە ئاو چێتە ناو ماڵ. ئەوانە. بچووکن بچووکە و زێرابانە گەلێ بچووکن. برام ئەو زێرابانە بە دیزاین کراوە. بەڵێ. ئێمە وەک بەڕێوەبەرایەتی ئاوەڕۆی کەرکووک بە دیزاین کراوە ئەگەر بێت و پاک بێ خاوێن بێ خۆڵ و خاشاک نەچێتە ناوی پاک و خاوێن تەبعەن خۆ کۆڵانەکە پاک. پاک و تەمیز پاکە جوانە بەڵام ئەم ئیجراء نەکرێ ئێمە ئێستا وتمان پێت تیممان هەیە دێن ئەوەشەکەنەوە هەمووی پاکەکەن ئەمە وەکو تەبلیغێکی ڕەسمی بێ ئەوە دووبارە نەبێتەوە بۆ ئێرە چونکە ئەگە بکرێ لەمە دوا ئیجرائات هەیە غەرامات هەیە لەوانەیە تووشی سزا ببن. ئێمە حەز دەکەین بگیرێ. بە تەئکید حەز ناکەن. ئێمە حەز ناکەین بگیرێ. و سێریش کۆڵانەکانشمان کە لە هەموو کۆڵانێ پاکترە. هەمووی یانی لە هەموو شوێنێ پاکترە سێری کە یانی هەر خۆی ببینە و سێری کە. کۆڵانەکە پاکە دەستخۆشیتان لێ ئەکەم بەس ئەمە ئەمە غەڵەتە تەبعەن ئەمە لەوێش کراوە. ئاخر ئێوە شتێ بکەن کە نەگیرێ. شتێ بکەن کە نەگیرێ ئەو ئەو ئاوە زەخم ئەو ئاوە زەخمە کە دێتە خوارەوە. خۆ نایبینی تۆ کە باران ببێ ئنجا وەرە ببینە. بەس ئەوە کۆڵانەکە سوتە بی بەو لاڕۆ. هەمووی دێ بۆ ئێرەوە. نا نا سوتە بەو لا. ئاخر ئەز هەمووی بەخوای هەمووی دێ بۆ ئێرەوە. کە نەیبینی بە چاو خۆت هیچ یەعنی حوکم مەکە. کێشە نییە ئێمە وەکو دایرەش. هەمووی دێ بۆ ئێرە. دیراسەی ئەوەش ئەکەین. ئەو دیوارەش گیراوە چی ئەبێ کە کە ئەو دیوارەش ئاو نەڕواتە ئەو دیوە غێر لێرە پەنگە. دیراسەی ئەوەش ئەکەین و کێشەکە چا بەڵام ئێمە وەکو ئێستا هاتووینە بەس ویستم دام لە دەرگاکە. ئەمە دووبارە مەکەنەوە باشە برام؟ ئێوەش هاوکاریمان کە ئێمەش هاوکاریتان ئەکەین. دەستان خۆش بێت. لەشتان ساغ بێ کاک زاگرۆزیش هەر مەبەستی خزمەتی ئێوەیە. ئێمەش هەر خزمەتی حکومەتین قابل لەشتان ساغ بێت. غێر قانونی ناکەین لەشتان ساغ بێت. ئەوەی بکرێ پێمان و زیاتریش ئەکەین ان شاء الله. دەستان خۆش بێت. کۆتا چارەسەر بۆ ئەم شوێنە پاککردنەوەی. ئێمە وەکو ئامان شت لە شۆراو ئەم کۆڵانەش ئەکەینە زمنی بەرنامەی خۆمان پاکیەکەینەوە هەندێک قەپاغەیە کەوتووەتە ژێر سەبەکە ئەبێ ئەوانە هەمووی دەرکەین لە هەمان شت ئەم خەتە پێم وایە لە ژێر ینی ئەو ئەو تەکیەیە ئەو دیواری دروست کردووە لەسەری ئەچینە ئەو دیویش سەیری ئەو لاش ئەکەین چێکێکی ئەەکەین ئەگەر پێویست بکە هەمووی سیاناکەین و ئەو ئاوەی کە لەسەرەوە دێ دیراسەیەکی ئەکەین بۆی نێرین بێت چونکە کۆڵانەکە پاکە و بێگومان. ئەیبینین زۆر شتێکی باش. دەستان خۆش بێ. سەرچاوە. منێوە مەعزێدە ئەمڕۆ. من زۆر زۆر مەمنونتانم سوپاس. سوپاسی ئێوە ئەگەر ئەکەم. پەیامێکت هەبێ بە عام بۆ خەڵک، خەڵک ئەمڕۆ وشیار بێت لەوەی ها تووشی یەک لەو هەڵانە نەبین. ئەو لە دڵسۆزی خۆی ڕەنگە سیمێکی دانابێ. نەیزانیوە لۆ نەزانی خۆی وای بالضبط. زانیوە ئەو ئەوە خزمەتی ئەکا بەڵام ئەو کێشی بۆ دروست زیانی بۆ دروست دەکا؟ بە تەئکید کێشی. پەیامت لە کۆتا چییە؟ پەیامەکەی من ئەوەیە بۆ خەڵکی کەرکوک ئنو ئێمە قسەیەکی عام هەیە ئەڵێ چەپڵە بە یەک دەست لێ ناچێ. حەتمەن. پێویستە کا خۆیانیش هاوکارمان بن، خەڵکی کەرکوک هاوکارمان بێ. ئێمە وەک بەڕێوەبەرایەتی ئاوەڕۆی کەرکوک تیمەکانمان 24 سەعات لە خزمەتی خەڵکی کەرکوکین. ئەو دایرەیە دروست کراوە بۆی خزمەت پێشکەش بکات. ئەوە واجبە منەت نییە بەسەر هیچ کەسێکا بیکەین، واجبە لەسەرمان ئەو خزمەتە. بەڵام ئەبێ ئەوانیش هاوکارمان بن، تەنانەت هیچمان ناوێ غەیری ئەوەی پاک و خاوێنی ئەو مشەبەکانە ڕابگرن کە لە پێش ماڵیانە کە لە پێش دوکانیانە لە ناو کۆڵانەکان و سوپاسیانەکەین و ئاگادارمانیش بکەنەوە گەر شتێک لەوە گەورەتر هەبێ ئێمە ڕەقەمی تەلەفۆنی خۆمان هەیە ڕەقەم شەکاویمان هەیە ئاگادارمان کەنەوە و تیمەکانمان لە خزمەتانە ئەبێ و سوپاسیان ئەکەین. دیاردەیەک کە ڕەنگە هەر هاوڵاتی ئەوەش درکی پێ نەکا، خۆڵ و یاخود قوم و لمەکەی بەر دەرگاکەی ئەکاتە سەر مەنهۆڵەکان، ئەمە چۆن ئێوە وەسفی ئەکەن و سزا ئەدرێ یاخود سزا نادرێ؟ بەتەئکید ئەوە ئێمە هەتاکو ئەمڕۆ بەس تەبلیغ ئەکرێین ئەنو دووبارەی نەکەنەوە ئەوە کێشە دروست ئەکا مشەبەک ئەگیرێ ئەبینیت یەعنی تۆ خۆت ئێستا لەگەڵ چەندین هاوڵاتی هاوڵاتیەکە دێت ئەڵێ بۆڕێکەی بچووکە تەبعەن ئەو خۆی لە تەسەوری خۆیا ئەمە بە دیزاین کراوە دیزاینی ستاندەری عالەمیە مشەبەک هەر 250 ی ئەکرێت زۆر زۆر 300 ی ئەکرێت هین باراناو ناکرێت تۆ هەموو بۆ مشەبەکان بۆڕی یەک مەتری و دوو مەتری دابنرێت بەڵام کە ئەو بۆڕیە سەر لایەوەی کە خۆی ئەڵێ بچووکە کە دێ خۆڵەکەش ئەکاتە ناوی ئەکید ئەگیرێت بۆیە ئیتر پێویست ناکا لەمەودوا مجامەلەیان بکەین، ئێمە تەبلیغیان ئەکەین جارێ دووبارەی بکەنەوە، ئێمە قەوانین و تەعلیماتی خۆمان هەیە بەپێی ئەو قەوانینانە سزا ئەدرێن. دەست خۆش سپاس بۆ سەرچاو جەنابت. زۆر مەمنونتانین و سوپاسی بەرنامەکەتان ئەکەین و سوپاسی هیلاک بوونتان ئەکەین. لە خزمەتانین. زۆر زۆر سپاس. بەڕێزان ئێمە لێرەیە دێینە کۆتایی بەرنامەی ئەمڕۆی چاودێر و وەکو ئاماژەمان پێکرد بەرنامەی چاودێر هەر بۆ خزمەتی خەڵکە و بەڕێبەرایەتی ئاوڕۆی کەرکووکیش کە ئەمڕۆ ئەم هەڵمەتی. ئەنجامدا هەر بۆ خزمەتی هاوڵاتیانە بە بێ جیاوازی. من و ستافی بەرنامەی چاودێر دێینە کۆتا، ئومێدەکەین خوا تەمەندا لە هەفتەکانی داهاتوو بە بابەتی باشتر و گرنگتر پێتان ئاشنا ببمەوە. لە خۆشیا بن.